بۆ کاک ڕەوەندی کاکۆ و کاک حەمەی 94، بۆ کاک سامانە ڕەشی بەڕێز و بۆ کاکە مەمۆ. بێژە باوە ژێر لێیە بەخوایە راگاشم لێ نییە. ئای چەکە ڕسم دامەنێ چاو پیشاڵ هەڵەکەنێ، یەک چەکە بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، تۆ نازانی چەند جوانی مانجی باس لێرەوە. کچەکە بۆ هێنە جوانی عەلی بێ بە قوربانی، سەد جار بێتە قوربانی ئەو کوڕەی ڕەمەزانی، سەد جار بێتە قوربانی ئەو کوڕەی ڕەمەزانی. بۆ حەمەی 94 بەڕێز و خانەدانی، سڵاو لە سامانە ڕەش بۆ خزمەتی دەنگانی، سڵاو لە سامانە ڕەش بۆی دەڵێم بە گۆرانی. لە لای ڕەوەند کاکۆمە بانەبمە بارگرانی، لە خزمەتیدا هەمە و کاک ڕەوەند برامانی، لە خزمەتیدا هەمە و کاک ڕەوەند برامانی، لە خزمەتیدا هەمە و ئەتۆ چاوی هەمووانی. ئای ڕۆژانێ لەبیر ناکرێ لە باوشی یەکدا بووین، چاوەکان پێ دەکەنین دوور لە خەم و ئازار بووین. ئای لە دڵەوە بە حەسرەتی جا خۆشبەختی یەکدا بووین، نەیدەوێرا نزیکی بێ خۆمەگەر لە شەوا بووین. بۆ حەمەی 94 ئەوە لە خزمەتیا بووین، بۆ کاک سامانە ڕەشە ئیمڕۆ لە لای برا بووین، بۆ کاک ڕەوەند کاکۆیە خەتی لێوە ڕز نابووین، لە خزمەتیدا هەمە و هەتا لەو ژیانەی بووین. ئەمن و هێمنی برام لە خزمەت کاک ڕەوەند بووین، من و هێمنی برام لە خزمەت کاک ڕەوەند. ئای چەکا ڕسم دامەنێ چاو پیشاڵ هەڵەکەنێ، یەک چەکا بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، تۆ نازانی چەند جوانی مانجی باسێرەوە. کچەکە بۆ هێنە جوانی هێمن بێ بە قوربانی، کچەکە بۆ هێنە جوانی ڕێباز بێ بە قوربانی. نانا خوانەکە ئاتو. ئای کەسی بێمەیلی کردم بە ژیانی سەرقاڵێوە، سەرقاڵە بە ژیانی خۆی بە مێرد و منداڵێوە. یاخوا نێو پەنجەی شمشاڵێوە، یاخوا هەڵقەم بچێتە نێو پەنجەی شمشاڵێوە، جارش بۆ خەیاڵەی خەمەکانم ئەڵێوە، ئەیوت من شوم کردووە نەکەی زەنگ لێدەیەوە، ئەگەر منی زەنگم کرد دەبێ لێم داخەیەوە، نیشانی دام ڕەنگی مووی بە هەڵقەی پەنجەیەوە، ئەیگوت من شوم کردووە هەتی و زەنگ لێدەیەوە. بۆ کاک ڕەوەند کاکۆیە و لێی دەکەمەوە سڵاوە، بۆ حەمەی 94 ئەزانم ژەنێ پیاوە، لە خزمەت کاک سامانە لە جێی چاوم دامناوە، سڵاو لە سامانە ڕەش سامان گلێنەی ژاوە، هێمن باشی لێدەدا و ئوستاد پەنجە خۆڵقا. ئای چەکا ڕسم دامەنێ چاو پیشاڵ هەڵەکەنێ، یەک چەکا بە کامێرەوە گۆرانی مەڵێرەوە، نازانی چەنێ جوانی بانجی باستێرەوە. چەکە بۆ هێنە جوانی عەلی بێ بە قوربانی، چەکە بۆ هێنە جوانی عەلی بێ بە قوربانی. دەستم پێنووس ناگرێ لە ڕازوانی باڵای تۆ، وەرە بە قوربانی بم دە ئادەی وەرە شنۆ. وەرە بە قوربانی بم دادەی وەرە شنۆ، خەولی ماسێکی دامێ دوێنێ تەلەفۆن بۆ تۆ، خەولی ماسێکی دامێ دەیگوت ماسە دەمە تۆ، ئەیگوت وەرا بمبینە لە لای چایخانەی مسکۆ، لەکن کاکە سالاری چایەکی بخەوە تۆ، لەکن کاکە سالاری چایەکی بخۆوە تۆ. لە خزمەتیدا هەمە و لە خزمەتیدا هەمە و بەڕاستی زۆر پیاوی تۆ، لە خزمەت کاک ڕەوەندم ئەوەش بۆ ڕەوەند کاکۆ، بۆ حەمەی 94 بایە دەماوە بۆ تۆ، بۆ کاک سامانە ڕەشە ئەو بەندەش بەخۆشی تۆ، بۆ کاک سامانە ڕەشە ئەو بەندەش بەخۆشی تۆ.